لا کۆنگرێکی ڕۆژنامەوانیدا ئاڤاڵ کوێستانی ئەندامی پەرلەمانی عێراق ئەوەی ئاشکرا کرد عەبدوڵڵا ئۆجەلان ڕێبەری زیندانیکراوی پەکەکە کاندیدا بۆ وەرگرتنی خەڵاتی نۆبڵی ئاشتی گیان. ئاڤاڵ کوێستانی لە کۆنگرەکەدا ڕایگەیاند لە 18 تەمموزی ساڵی ڕابردوو لە ڕێگەی ئیمەیلەوە پەیوەندی کردووە بە کۆمیتەی خەڵاتی نۆبڵ بۆ ئاشتی لە وڵاتی نەرویج و پێشنیازی عەبدوڵڵا ئۆجەلانی کردووە بۆ وەرگرتنی ئەو خەڵاتە. ئەوەش دوای ئەوە هات کە نەورۆزی ساڵی پار پەیامێکی ئاشتی خوازانەی عەبدوڵڵا ئۆجەلان بڵاو کرایەوە. بۆ وتەی ئەوەندام پەرلەمانە نامەی دڵنیاکەرەوەی لەلایەنە و کۆمیتەیەوە بەدەست گەیشتووە کە ناوی ئۆجەلان یەکێکە لە ناوی ئەو کەسانەی کە تۆمارکراوە بۆ وەرگرتنی ئەو خەڵاتە. بەڵێ و کۆنگرێت دوای ئەوە هات کە میدیای تورکی هەوڵی بە درۆخستنەوەی ئەو هەواڵانەی داوە. لە ڕاگەندراوێکیشدا بۆ دەستگای هەواڵگری دۆگان کۆمیتەکە ڕایگەیاندووە هیچ کەسێک و لایەنێک ناتوانێت زانیاری لەسەر کۆمیتەی خەڵاتی نۆبڵ لەسەر ئەو کاندیدانە وەربگرێت کە ناویان تۆمار کراوە بۆ وەرگرتنی خەڵاتی نۆبڵ. لەسەر ماڵپەڕەکەیان هەم لە ڕێگەی ئەو پەیوەندیانەی کە کردم بۆم دەرکەوت کە عەبدوڵڵا ئۆجەلان شایستەی ئەوەیە کاندید بکرێ بۆ ئەو خەڵاتە پرۆژەیەک یا پێشنیارێکم پێشکەشی کۆمیتەی خەڵاتی نۆبڵ بۆ ئاشتی لە نەرویج کرد لە مانگی یا با بڵێن لە 18 تەمموزی 2013دا. من مەبەستی سەرەکی من لەو پێشنیارە ئەوە بوو کە بۆ ئەوەی بەو خەڵکانە بڵێم کە وێنەیەکی دڕندانە و تیرۆریستانەی عەبدوڵڵا ئۆجەلانیان لایە پێیان بڵێم کە عەبدوڵڵا ئۆجەلان وێنەیەکی تری ڕاستەقینەی هەیە ئەویش وێنەی کەسێکە کە دەستی برایەتی و ئاشتی درێژ